ئەکسڵاوتان لێبێت ئەکسڵاوتان لێبێ بەخێر بێن بەخێر بێن ئەرێ من ئاگام لێ نەبوو تۆپی پێ ئەڵێن گۆڕاوە بەخوا برا دنیا چا گۆڕاوە چۆن ئاگام لێ نەبوو ئاگام لێ بووە شتم بۆ هات شتم بۆ بنێرن ئەنجام ئەنجام بێنن کاکە ئەنجام بێنن هەتا بە چاوی خۆم نەیخوێنمەوە نابێ من ئەبێ نابێ بیخوێنمەوە جوان بەس بمزانیە ئەو حەکەمە لە ئەخیر دەقەیە دوای گۆڵەکە بۆ یەکسەر تەواوی کرد ئەیزانی ئەی بەخوای یەک دەقەیتە ریاڵ مەدرید یاریگا گۆڵەکاکەنەوە باش بوو تەواوی کرد بەخوا دنیا چا گۆڕاوە ریاڵ مەدرید دۆڕاوە ئێستا پشتمان بە بەرشەلۆنە بەستاوە بەستاوە توانی جواب بڵێ بۆی ڕێکەوێ ئەڵێ دنیا چا گۆڕاوە ریاڵ مەدرید دۆڕاوە پشتمان بە بەرشەلۆنە بەستاوە چاوەڕێین ئێستا جار ئەنجامەکان بخوێنینەوە بەڕاستی ئیتر ئەمە تۆپی پێ ئەمە تۆپی پێ و بۆ نا بۆ نا وەڵا برا لە ئاخیرا ریاڵ مەدرید دۆڕانی ریاڵ مەدرید دۆڕانی چی بکەین کاکی جان ئیتر تامی دۆڕاندن چۆنە جەماعەتی ریاڵ تاڵە ترشە تفتە چۆنە چۆن تامی دۆڕاندن تامی دۆڕاندن کاکی جان ئێوە بەکەڵک نایە ئێوە زەعیفن لەبەرو ئاها باوینەوە سەر ئەنجامی یاریەکانی ئەمشەو سالزبۆرگ یەک و دوو چێلسیمان بینی سیڤیە ئیسپانیمان بینی سێ گۆڵی لە کۆبنهاگن کرد پاریس سان ژێرمان و میسی و نەیمار و ئیمباپێمان بینی حەوت گۆڵیان لە مەکابی حەیفا کرد هەر حەیفایان کرد بە حەیفا هەروەها داینەمۆ زەگرب سفر ئەی سی میلان چوار ئەی سی میلان هەنگاوە ڕاستەقینەکەی نارد سوپاسی چلسیەکەین سەرکەوە بۆ دووەمی ڕیزبەندی هەفتەی ئاخیر خۆی یاری هەیە بەدەستی خۆی لەگەڵ سالزبۆرگا بە تەعادولیش میلان سەرەکەوێ دوایی یەمەسەری لایپزیگ سێ ریاڵ مەدرید دوو لایپزیگ سێ ریاڵ مەدرید دوو ریاڵ مەدریدی ئیسپانی دۆڕانی ئیسپانیەک بردیەوە سیڤیەیە ئیسپانیەک دۆڕانی ریاڵ مەدریدە ریاڵ مەدرید بە ئەڵمانیەک دۆڕا یعنی ئەم شتانە تازە نییە ئەمە موعجیزە نییە تۆ نەخەوت و هەستە ئەستاوی لە خەو سەی لایڤەکەی منەکەی ریاڵ مەدریدی ئیسپانی پاڵەوانی ئەوروپا و جیهان و ئەم شتانە دۆڕانی بە لایپزیگ دوایی نەسەر وردەکاریەکەی بەزی تر ریاڵ مەدرید دۆڕانی لەبەروی زۆر دەمێکە وام نەوتووە ئەبێت چەند جارێک بیڵێمەوە تا دەمم ڕابێ ریاڵ مەدرید دۆڕانی ئێ جا هەروەها دۆرتمۆن و مانچستەر سیتی سفر بە سفر لەم دوو تیپە هوجومیە چاوەڕێ بن شەش گۆڵ کرێ گۆڵ نەکرا بەنفیکا چوار یۆڤانتۆس سێ یۆڤانتۆس بای بای بۆ ئەوروپا لیگ هەروەها سەڵتیک یەک و شاختاری ژیەک جا مامانگەیەنێتە سەر چی ئەمانگەیەنێتە سەر ڕیزبەندی ئینەکانمان بۆ بنێرن بۆمان بنێرن یا خۆم سەیری کەم بۆمان بنێرن ریزبەند ئێستا بۆمان دێرن ئەزانم ئێستا بۆمان دێرن بەڵام با خۆم لێرەوە سەیری کەم پێتان بڵێم ڕیزبەندی گروپەکان پێش هەموو شتێک لەوانەی ئەمشەو ریاڵ مەدرید هەر یەکەمە ریاڵ مەدرید بە دە خاڵ یەکەمی گروپەکەیەتی لەگەڵ لایپزیگە لەگەڵ شاختار یاری هەیە ریاڵ مەدرید ریاڵ مەدرید سەرکەوتووە کەس نەی وتوە ریاڵ مەدرید سەر ناکەوێ هیچ نییە ئەگەر ریاڵ مەدرید لە شاخت لەگەڵ شاختاری لەگەڵ سەڵتیک ببورن ریاڵ مەدرید لە سەعی خۆیان لەگەڵ سەڵتیک یاری هەیە سەڵتیک ماڵاوەی کرد ئەگەر ریاڵ مەدرید بیباتەوە بە یەکەمی سەرەکەوێ لایپزیگ لە شاختار بەرێتەوە ریاڵ مەدرید تەعادول بێت ریاڵ بە دووەمی سەرەکەوێ ریاڵ بە دووەمی سەرکەوێ چی وانییە بەڵام وەلحاڵ بەم دۆڕاندنش دوایی یەمەسەر باسی دۆڕاندنەکە بەم دۆڕاندنش هیچ لە مۆزوعی ریاڵ مەدرید نەگۆڕاوە هەفتەی داهاتوو هەفتەی داهاتوو ریاڵ مەدرید هینەکات لە سای خۆ لە سەڵتیک بردووە بە یەکەمی سەرەکەوێ واتە ریاڵ مەدرید کە ئەش دۆڕێ هەسەیریکە ئەمڕۆ بێم وتن وتم ریاڵ مەدرید قەت کێشەی نەبووە کە ئەش دۆڕێت کێشەی نییە ئاخر تیپی وام نەبینیوە بەڕاستی ئێستا ریاڵ مەدرید دۆڕاوە جەماعەتی ئەولا ئەو بەرحەفلاکەن بەس ریاڵ مەدرید کێشەی نییە بە دۆڕاندنیش ریاڵ مەدرید کێشەی نییە سەیرەکەی یۆڤانتۆس بە دۆڕاندن دەرەکرێت سەیرەکەیت بۆ نمونە بەرشەلۆنە بە دۆڕاندن دەرەکرێت سەیرەکە ئەم تیپانە کێشەیان هەیە چێلسی ئەی سی میلان بە دۆڕاندن وەزیان تێکەچێ تەنها تیپ بە دۆڕاندن کێشەی نەبێت ریاڵ مەدیدە یەمەسەر باسی ئەوە هەروەها مانسیتی 11 خاڵ دۆرتمۆن 8 خاڵ لەوێ سێ خاڵ لە پێش یوتیوش کێشەیان دۆرتمۆن و مانسیتی سەرکەوتن سیڤیە سەرکەوت بۆ هینی ئەوروپا لیگ
او دواتری مسئله کاری تر هر وها پاریس یانزا بنفیکا یانزا هفته آخر داره که وکا پاریس سن ژرمن دومه یا بنفیکا تو او خواه پاریس ما به دومی گروپ کرد سرمان لیت یک میم به دومی گروپ کرد او رسم مکان هات او رسم مکان و ریزبندی که هات اما زور زور مهمه با من بوی که اول لیک تیاب کنیم زنیم باسی چیه کن جماعت بوی بزنیم اما خسب کن بوی بزنیم باسی چیه کن من خسب که مشتیان خمس سر شش که بوی ودری نه نه ریال مادرید دۆڕا و جماعت دلیان شکاوا پشپان با برشلونه بستاوا جا برشلونه داما و چی بکا خور باوسری اکرس بین یاری بکا برشلونه لأوروپا لیگ بیا نه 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 بوستا برشلونه نه چه با اوروپا لیگ لیتان تیگ نه چه یوونتوس نه چه با اوروپا لیگ لیتان تیگ نه چه اگر سبینی اینتر میلان او باس یکم اگر برشلونه جاره بگشتی برشلونه اگر سبینی لأبتال در بکره نه چه با اوروپا لیگ ها لیتان تیگ نه چه اچه با پاشکوی اوروپا لیگ یعنی لگل تی پی سی مکانی لگل جماعت اوروپا لیگ یاریه کی روب روب نواکن بردیان اونجا سرکون با اوروپا لیگ سیدی که بونمونه اکره منشتر دومی هینکی بید گروپا کی بید بر برشلونه بکره پاشکوی اوروپا لیگ ها لیتان تک نچه لبرو تکای سر من لیت یک من شت من زور پیه قصه من زور پیه جماعت ام شو چاره ام بکون مخون بابي نسر رسم مكان اما جروب كان بابيد كم درس بيشم بحاسة كده بس تيجي على ريال مدريد بو بهرا وميسي لولا بخو ميسي قال لك جوالك نيكر بهاتريك لصو بيستا وسطا لصو بيستونو يا وسطا كاكا تشيلسي بدا خالوا ميلان حوت سالزبورغ شش خالي هي ميلان حفتي دهاتو لسعي خو على قال سالزبورغ بتعادل سركي بو قناق دهاتو تشيلسي دخالی هست سرکوتو مشکلی نیه شرکت لبینی میلان و سالزبورگ تا که شما نیت چلسی به یک کمیش سرکوتو اما ام گروه یک لابو چلسی لسعی خویا لگل دینامو زگری بیاری که او علاقه بونی میلان نه مشکلی او اینه میلان هیچ مشکلی نیه لبرو میلان تعادل به لگل سالزبورگ به یک کمیش سرکوتا بدور ری لسعی خوتا سر نکوی ایسی میلان اما زور خطره با ایسی میلان بابین سر گروپی دوی اوه گروپی ریال مادرید گروپی دۆڕا و کان زۆر سەیرا گروپی ریال مادریدی دۆڕا اما من نبینی بو بەڕاستی ئەنچیلۆتی ای که سەیرەکەی بۆ نمونە ویستی گۆڕانکاری بکە باسی ریال مادرید که رودیگەری کرد بۆ تا دیفاعی چەپ رودیگەر تا دیفاعی چەپ چییە کە ڤینیسیۆسی کردی بووە هاتەوە دوا بە حساب یارمەتی رودیگەر بە یارمەتی نایە ئەنجا سەیرەکەی ریال مادرید کەلعادە لە ئەوڵۆتۆسی خاوخاویان کرد خاو بوونەوە لپرکا لایپزیگ شتیپی آلمانی یاری سریع کن هجومی خیران بردو یک دو جار توپیان لریال وگردو بخیرای چون سر گول ریال و جارگش خریب گول کن کوکو خریب کورتو اتر دیش کرد خریب خوب با انگون کوه یعنی هست که ریال مادرید توزه بکو کل عاده هواج نسیم بکرد دو گولی اند لکرا لناکا ولا گولی دوم انگون کو کورتو حلواسی هی باشه ولی که یاد او خواره بلام والحال لکوتای جیم یکم ریال گل غی کرد جیمی دوم کاملا محاوله ان کرد وینیسیوس باش نبود کاملا فرصتی باشی بود روز که فوتانی کاملا گۆڕانکاری کرد هزار هات نه خویان لیا شانیان لیا کو هزار دب خوتا کی جاران نما و کل عده بود من تا ریال گل کا کاتو پال من لیا بو بالا من کن کو با گلی این تیمو ورنر با گلی سیم کوتای بر ریال مادرید هنر ریال مادرید توش شکست کرد پیوت ریال مادرید تا اویتر بس ام ندوران نه پیوسته که بدستی آلمانیک تامی شکست کرد. اما ایت ریال مادید ام شکسته تام کرد براستی بلام بابزنی لگروپ که او کپی موتن چشینی ریال مادید ده خالیه لایبزیک نو خالیه شختر شش خالیه و دای بینین ریال مادید هفته آخری لگل سلتیکه سلتیک زور ویرانه لگل سلتیکه ریال مادید لیه باتو لسحی خوی بیه کمی سرکه ریال مادید تعادل به لایبزیک لشختر بری توانه لایبزیگ به یکمی سرکه بید و الحالا به ریال مدید انجامه که لایبزیگ بدست بینه اگر لایبزیگ تعادل به ریال به تعادلی یکمی کمالکیتی لایبزیگ بدوره ریال به دوراندنیان یکمی کمالکیتی اگر لایبزیگ بی باتو ریال مدید به برنوه یکمی کمالکیتی لبرو ریال مدید سر من لیت یکمی و فیلو او نه معلومه که به یکمی کمالکیتی سرکوتا راست پیوسته پی نبود سرکوتو بی کاملا گۆڕانکاری کرده بود بلا میتر اعتیادیه یعنی بر ریال مدید که آساییه بی بلا من بوتی پکانی تر آساییه یعنی من همو تیپ آلمانی کنوان یاریان کراوه
یاریەکی خێرات لەگەڵ ئاکەن یعنی گرنگی نایەن بە دیفاعی مەجال تێن ئەمشە هوجومەکانی ریاڵ مەدرید هەلی گۆڵیان زۆر فەوتان یعنی کۆمەڵ شتیان نەبەرستەوە لە بەرامبەردا لایپزیگیش هوجومی لەگەڵ تەیارەکان لەناو هێنیشا لەناو ئیسپانیاشا لایپزیگ خراب نەبوو هوجومی باشی بردەسەر ریاڵ مەدرید لەبەرەوە سەیرەکەیت بۆ نمونە تخواست ئێم ڕەسمانەکە کۆمەڵی ڕەسمم بێبا با خێرا ئەگەر فریای بکەوم دایان بنێم ئەمە سەیرەکەی بۆ نمونە ئەو بووە بچووکە باوکی ژیان بە گۆڵی دووەمە سەیریکە یعنی لە کۆرناڵەوە ڕاستە بەڵام چەند یاریزانی لایپزیگ لەوێە ها یەك و دوان و سیان چوار و پێنج و یعنی بازێکیان لە ترسیەوە کە نۆ کۆرناڵەکەی مێ بگەڕێنەوە بەڵام تۆپەکەی لێیە بەناو قاچی بەناو گەڵی چوامینی یان ڕۆشتە قاچین کونکون کوک و گۆڵەکەی بکەی یعنی چوامینی لەوێ ئەبێت تۆزێ ورتر بی ئەلێرا سەیرەکەی تۆپ لە هین بەرە ڕۆدریگۆ تۆپەکە لە دەستەیە لە چاوتروکان نێکا سێم دیمەنەکە لە چاوتروکان نەکە ڕۆدریگۆ تۆ تۆپەکە لە دەست ئەی یەکسەر تۆپی درێژ بۆ کێ بۆ ئینکونکو لە چاوتروکان نێکاتکو خۆی و کۆرتووا مایەوە باش بوو ئەگەر کۆرتووا لەوێ لیبایە ڕێکارتی سووریشی وەرەگرت باش بوو ڕیاڵ مەدرید دۆڕا وڵا خۆ دۆڕانی سەیرەکەی ئاوا گۆڵی ریاڵ مەدرید لەو دەشتە کەوتە بوو کۆرتووا سەیرەکەی لەکوێیە یعنی ئەو یاریە خێرایی کە لایپزیگ لەگەڵ تاکە تۆ بێ یاری جدی لەگەڵ کەی نابێ یعنی بۆ نمونە جێی ڤالڤێردی دیار بوو بەڕاستی ئەمڕۆ هەستم پێکرد ڕاکردنەکانی ناوەڕاستی ئەوم هەست پێکرد جێی ڤالڤێردیم بە دیاری ئەبینی هەستمە کرد پێویستی بێ کۆمەڵەشتی تر هەیە با خێرا بە خێرایی پێتان بڵێم بۆی کە بەسەر ماناتیە نەپەڕێ یەکێ لەو شتە جوانانە ئەو بکەم شۆ بینیمان میسی بە قاچی چەپ ئاوا بەو لایە گۆڵێکی جوانی کردەوە مابینی دوایی وەسفی وەسفی تایبەتی میسیەکەی میسی خاوەنی ١٢٩ گۆڵە لە چامپیۆنز لیگا بەڕاستی ئەم گۆڵە یەکەمی بەنفیکاش زۆر سەرنجی ڕاکێشان بەڕاستی یۆڤانتۆس بەم هەموو دیفاع و ئۆڤەرێ بۆ ناوچی سزا گۆڵی لێ بکرێ بەداخەوە بۆ یۆڤانتۆس یۆڤانتۆس یعنی ئەوەی کە جاران پێی ناسراوە بوو تیپێکی چوندی خاوەن دیفاعی بەرەوەین ئەم گۆڵە بەتایبەتی یعنی زۆر زۆر سەرنجی ڕاکێشان بەڕاستی یۆڤانتۆس وەزعی باش نییە هەروەها یەکێ لەو خاڵانەشی کە باس بیرم نەچێت پاریس سان ژێرمانیشم بیر نەچێت خۆ با باسی کەم پاریس سان ژێرمانیشم بیر نەچێت ریاڵ مەدرید پاریس سان ژێرمان ١١ خەڵ بەنفیکا ١١ و پێم وتن هەفتەی داهاتوو یۆڤانتۆس لەگەڵ پاریس سان ژێرمانایە پاریس لە ساحەی خۆیە ئەگەر لەگەڵ بەنفیکایە دیسان لە خاڵا یەکسان بن لە یاریشا یەکسان بوون پاریس ئەزانی پاریس لە یاریشا یەکسان بوون کەواتە ئەکەوێتەوە سەر جیاوازی گۆڵەکانی هەموو یاریەکان دوو یاری سەرێکە لە چامپیۆنزلیگ ماستی نتوانێت گۆڵ تۆمار بکات وەڵا براوە مهمە ئەدی پاریس سان ژێرمان زائید هەشت دنیا گۆڵی کرد ئەمشۆ پاریس سان ژێرمان لەبەرەوە ئەو مشکلەی نییە ئەگەر لەگەڵ بەنفیکایە لە یاریا تەعادوو پاریسی باتەوە بەنفیکاش بباتەوە ئەوە کێشان نابێ چیترمان بیرچوو بابینە سەر باسی یەک حاڵەتی بەگشتی لەسەر پاریس سان ژێرمان و بەتایبەتی لەسەر میسی یعنی ئەگەر بیتە سەر باسی پاریس سان ژێرمان بەڕاستی من ئەمشەو تەلەڤیزۆن لاپتۆپەکەم لەسەر ریاڵ دانا بوو تەلەڤیزۆنەکەشم لەسەر چەند یاریەکم گۆڕی بەڵام لاخیرا لە پاریس وەستامەوە یعنی متعەیە سەر یاریکردنی پاریس سان ژێرمان ئەزانی کە سەیرەکەیت بەردەوام نەیمار میسی ئیمباپێ نەیمار میسی ئیمباپێ یعنی ئەم ڕاوەغە و یەک و دوو لێسەندن و گۆڵی جوان و گۆڵی نایەم نانا زۆر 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 یعنی زۆر خۆشە کە سەیریانەکەی زۆر خۆشە کە سەیریانەکەی شتمان بۆ هاو شتمان بۆ هاو تەقینەوەمان بۆ هاو دەی کاکە کە باسی میسیەکەی ئەڵێ ئەوە دابنێ بەسەر چاو برادران هیلاک بوون پێوەی دەستیان خۆش بێ یعنی ئەم ڕەسمە جوانەی میسی بۆ مام خەرە سەر شاشەکە کەس لەم وەرزەیە کەس لەم وەرزەیە ئەمەی نییە ئەزانم وەرزی چامپیۆنز لیگە ئەزانم وەرزی چامپیۆنز لیگە بەڵام ئیتر ئاگادار بن عەفو وەرزی مۆندیالە بەڵام ئاگادار بن میسی دڵی خۆشە میسی هەپیە میسی لە دگە پاریسا دڵی خۆشە میسی بە نیازی شتە بە ئاستێکی بەرز بە وەزعێکی باشەوە هەم میسی هەم نەیمار هەم ئیمباپێ ئەڕۆن بەڵام میسی کە دڵی خۆش بوو کەم ڕاوەکەکانی کرد و ئاوای کرد و کەوتە سەر شانکەشانی ئاوا لێ کرد ئیتر لەبەرەوە وریا بن لەبەرەوە لە پاریس سان ژێرمان دڵی خۆشە قسە هەیە لەگەڵ پاریس گرێبەستەکەی تازە ئاکاتەوە قسە هەیە بەم دڵخۆشیا چێ بۆ مۆندیال
یەکەم یاری مۆندیال سعودی خۆ بگرە میسی هات لەبەرەوە هەروەها لە کاتی مۆندیالیشە میسی یاری ژمارە هەزاریەک هات لە یاری نێودەوڵەتیەکان لە یاری فەرمیەکانە لەبەرەوە مۆندیال خۆ بگرە میسی هات تۆپی ئاڵتۆنی هەشتەم خۆ بگرە جارێ زۆر زووە بەڵام ئەگەری هەیە ئەگەری هەیە ئەوە جارێ ئەوە مەوزوع نییە بابی نۆسەر بە ئەمرسمەی میسی جارێ لێرابێ بابەتەکان زۆر بووی کێ لەوانی کە سەرنجی لیۆ بژی لیۆ 12 ئەسیستە بران بوو بە 12 من چی بکەم تۆ چی بۆ ناردووم کاکە ئەو 11 12 ئەو 11 هەڵەیەگەیە گۆڵێکی تریشی دروست کرد لە کۆتاییەکە 11 گۆڵ و 12 ئەسیست بەڕاستی میسی فریای ناکەوی یعنی قرب سەریان جەماعەتی فۆتۆشۆپەکە ئێمەش فریای ناکەون لەبەرەوەی میسیە یعنی ریاڵ مەدرید دۆڕا و میسی لەو لاوە ئاستێکی خەیاڵی پێشکەش کردو بەیانی بەرشەلۆنە تێکی نەیت بەڕاستی بەرشەلۆنە تاوانی نییە لەوانەیە بەیانی بەرشەلۆنە فیکە یاریەکە لێ با بەرشەلۆنە لە پاشکۆی ئەوروپا لیگ بێ لەبەرەوە پیاو نازانێ بڵێ بەرشەلۆنە چی بکە یعنی شتێکی زۆر بێ مەعنایە ئەم یاری ئەنتەر لە پێشتر ئەبوو لە یەک کاتا بێ بەڕاستی ئەبوو لە یەک کاتا بێ بۆی بەرشەلۆنە هیچ نەبێ ئاگای لە یاریەکەی تر نەبێ تۆ چارەکێکی ماوە یاریزانەکان پێش وێ بڕۆنە ناو سەحەکەوتە دەقەی ماوە فیکە یاریەکەی یاریەکە ئەنتەر تەواو بووە ئەحماکن لەویایە ئیتر ئەوە دەرەکەوێت ئەوە تۆزێک ناخۆشە بەڕاستی ئەوە ناخۆشە بەڵام لالیگا ریاڵ مەدرید چاوی لەوەیە کە بەرشەلۆنە تۆڵی بۆ بکاتەوە دنیا ئاوا گۆڕاوە ریاڵ مەدرید دۆڕاوە سەیریکە ریاڵ مەدرید سبەینێ چاوی لە بەرشەلۆنەیە تۆڵەی بۆ بکاتەوە لە ئەڵمانیەکان جەماعەتی ریاڵ ئەوەنە تانوت ئەڵمانیەکان بێن و بایر بێن و ئەوەنە کاکەوە بایرمان نێنە لایپزیگمان نێنە دۆڕاندنیان چی بکەین بوو بە 12 ئەسیست کاکە ئەوە 12 ئەسیست ئەزانم با نەیخەم ئەم لایە بۆین باشە کاکە کردمان بە 12 ئەوە 12 ئەمە دوو ئەم لایە کاکەوە 12 ئەوە 12 برام کاکە ئەزانی برام بۆ ئەمە پەنارتی بۆ ڕیاڵ نەگیرە ئەی نەگیرە لە ئاخرەکە ئەی نەگیرە ئەو پەنارتی نەبوو وەڵای برام میسی جەماعەتی خۆی دنیای تۆپی پێ بوو بە دوو بەشەوانێ ئیتر جەماعەتی بەرشەلۆنە ئەم شەو دڵیان سەنگەری بەرشەلۆنە و میسی و ئەوانە هەمووی دڵیان خۆشە بە زۆرێک هەیە هاندری تۆپی پێ کە جمهوری میسی لە بەرشەلۆنە جیابۆتەوە وەڵا برا ڕیاڵ مەدرید دۆڕاوە ئارەوەڵا چیتر تۆش ریاڵ بدۆڕێ هەر باسی ئەکەی برام چی بکەم ریاڵ مەدرید دۆڕاوە من خەتای من نییە من دەمێک کەوتوم هەرچەنە حەق بڵێن کێشەی نییە گۆڵکاری ئەبتاڵ چیە گۆڵکاری ئەبتاڵمان بۆ بێنن کاکە بەڕاستی مهمە من بیبینم پلێر ستەیت کیلیان ئیمباپێ شەش گۆڵ ئیسی میلان کیلیان ئیمباپێ شەش گۆڵ هاڵاند پێنج گۆڵی نەکرد هین چییە کات ئەو کوڕە ناوی چییە ڕیاز مەحرەز پەنالتی فەوتان دیسان لیڤاندۆڤسکی پێنج گۆڵ سەلاح پێنج ڕاسپەدۆری چوار ئەی کوان میسی چوار گۆڵی هەیە ئەسیستەکانمان بۆ بێنن ئەسیستەکان وەڵام میسی ئەسیستیشی لەوێ هەیە وەڵام برا ئیمباپێ گۆڵکاری چامپیۆنزلیگا ئەڵێ تا میسی یاری بکە گوناه حیاتەت بخەیت هاوشانی ئەوە هێمن شەوکە دوالە منی لاقم نێ میسی چوار گۆڵی هەیە باشە بەزنی مەحرەز چییە دوو یاری بەدوای یەک دەڵا چامپیۆنزلیگ گۆڵی پێناکە وەڵاهی برادەر هۆکاری ئازدابەزینی ڕیاز مەحرز بەڕاستی نازانم ئەگەر هۆکارێکی تری لە پشتەوە بێ بەڵام هەستەکەی کاتی ئەوە هاتووە کە جولیان ئەلڤارێز لە باڵی ڕاز یاری بکە لە باڵی ڕاز یاری بکە یان ئیتر ئەو بێ هۆکار بێ بەڵام ئیتر کە تۆ لە چامپیۆنز لیگا کە چاو لە یاریەکە نەبووکە کە گرنگیت پێ نایە ئیتر لە خۆی ئاوایە یعنی زۆر ناخۆشە میسی بە باشترین یاریزانی یاریەکە دیاریکە کاک شاهین هینمان بنێ باشترینەکانمان بنێ کاکە باشترینەکانمان بنێ با بزانین کێ باشترینی یاریەکەیە ئەوە زۆر زۆر مهمە هەڵان بەهۆی پێکانەوە دانیشتووە هەستی بازار کردووە وەڵای هەم نەزانیوە
ئەڵێ ئەنچیلۆتی ئەڵێ چی ئەنچیلۆتی ئەڵێ چی ئەڵێ دۆڕاندن جاری وا هەیە دۆڕاندنێک لە دەبردنەوە زیاتر شتە فێرەکات ڕاستەکە ڕاستەکە ریاڵ مەدرید فێر بە ریاڵ مەدرید ئەوڕەوە مێسی مێسی ئەڵێ چی داتامان بۆ هاو مێسی میسی ا لیدن میسی ایورجین 2.8 شوت پر گیم ان دی لاست 3 چامپیۆنز لیگ سیزن مور دان انی اذر پلیر ان دی مور اوکی نازم چی موضوع نی یوا موضوع نی چن شوت لی ابو چن یاری بلام ول حال میسی هولی دان نویم هاتریک کال چامپیۆنز لیگ نیتوانی بلام بو یاری کی گام ئەو بوو وەڵاپ ئەو داتای گەروا بێ بە خۆتە ئێ ئەڵێ دوایی 48 پاسی مێسی لە چامپیۆنز لیگ ئەوە یۆڤانتۆسەوە وەز هەر یۆڤانتۆس جاران تۆ جاران گەورەی ئیتالیەکان بووی بەخوا ئێستا برا هەر حەیا ئیتالیەکانیشی برد ئایسی میلان برەوە ئایسی میلان گەڕایەوە برا ئایسی میلان گەڕایەوە مێسی لە مۆرزەیە 15 یاری و 15 گۆڵ و 12 ئەسیست 12 ئەسیست ئەوەش گرنگەم ئەنچیلۆتی ئەڵێ بە هیچ شێوەیە من تۆڕە نیم بەڵێ من تۆڕە نیم برام بۆ تۆڕە نی یاری داهاتۆی بنەوە و تەواو ئەچن بۆ یەکەمی ئەڵێ هالاند ئیز ئە لیتل فیڤە بیفۆر ئەڵێ گواردیۆلا ئەڵێ هالاند یەک تۆز تای هەبوو پێشیارەکە تای هەبووە ئەو دوایین بابەتەکانە بەڕاستی بۆ چییە ئەوە چی ئارە و ڤیدۆیینتان بینی کاکە مە لە یاریگانە دامە ناوە بەڕاستی کاکشاهیندانە ئەو ڤیدۆی مۆلەر ئەوە چی ئەڵێ لیڤاندۆڤسکی کەمین ئەڵە لیڤاندۆڤسکی هاتین بوو ئەڵە لیڤاندۆڤسکی هاتین بوو حەزەکەی جێپی مێسی ببینیت حەز ئەکەی لە یاریەکە جێپی مێسی ببینی لە ناو یاریگایە ئەوەش جێجوڵەکانی مێسیە ئەوەش جێجوڵەکانی مێسی لە ناو یاریگایە چۆن کاریگەری دروست کردووە بەڕاستی مێسی لە ئاستێکی زۆر زۆر باشایە مێسی دامان دەناوە باشە کاکە باشە باوکی جیان باشە برام باش باشە باوکی جیان کاکە مە جوڵەکانی مێسی هە مێسی ئاوا بەقەوسی ئەمە ساحەنیە مێسی ئاوا بەقەوسی ئەڕوا کە ئاوا بۆی ڕۆی شانی بۆ خوار کردەوە ئیتر تۆ لەو بینە یا خۆ لای لە بەردەسیە یەک و دووی لەگەڵاکە بێبیەیتەوە کاکە زوو تۆپەکانی بنەوە با گۆڵ کا 129 گۆڵی هەیە هەر بۆ زانیاریتان ناوی چیە لە چامپیۆنز لیگا کریستیانۆ ڕۆناڵدۆ 140 هەیە ئیتر یاری داهاتوو یۆڤانتۆس و یۆڤانتۆس دەرکراوە و بابزانین چێ هینەکات باشترینەکانی چامپیۆنز لیگمان بۆ بێنن برام باشترینەکە ئەوە چی ئەو نەگەوریە خوای جان باشترینەکانی چامپیۆنز لیگمان بۆ بێنن چیترمان بۆ هاو زانیاریمان بۆ هاو زانیاریمان بۆ هاو کاکی جان ئێ وەڵای برام ئەم یاریزانە سەی ناوەکەم کرد فەڕەنسیە ناوی محەممەد سیماخانە سیماخان یا سیماکان نازانم محەممەد سیماکان فەڕەنسیە ئەی بۆ فەڕەنسا نایبە بۆ تا دیفاعی ڕاست وەڵا حەقە بیبن سیماخان وابزانم سیماخان وەلحاڵ ئەمە باشترین یاریزانی یارەکەی ڕیاڵ مەدرید بوو کۆمەڵی زانیاری ترم بۆ هاو پەلەم لێمەکەن پەلەم لێمەکەن شتم بۆ هاو ئەستێرە یاریەکە بە ئاسمانەوە ئەستێرەم دیوە لە باخچەی بەهار گوڵم چنیوە بە کاسەکەەوە ئەمەوێت بە کاسەکەەوە بە کاسەکەەوە ئەمەوێت بەو چی نەمەوێت باشترینەکانتانەوەی ئەوە تا باشترینەکانتانەوە ئەو مێسیە بەڕاستی ئێم شەو شەوی ڕیاڵ مەدرید نەبوو بەڵام شەوی مێسی بوو چەند ئەسیستی هەیە ئێستا 12 ئەسیستی هەیە لەم یاریە چەند ئەسیستی کرد مێسی وابزام دوانی کرد یا زیاتر حەوت گۆڵ کراوە مێسی دوو ئەسیست و دوو گۆڵ دوو ئەسیست و دوو گۆڵ یاریەکی زۆر زۆر باشی کرد مێسی لە بارودۆخێکی زۆر زۆر باشایە لە ڕووی دەرونیە وەزعی باشە لە پاریس دڵخۆشە هەروەها لە پاریس بۆ ئەرجنتینیش
يعني متابعي يكي لو شتاني كلام ماوي زور خلق متابعيك ميسي متابعي ياريزان ارجنتينيا كاني هاوريكا يعني هرج كامي كان لهرج ياريكا جول يمكن رينيك انا بي ميسي اتش لايكي رسم كاني شانا كان هذا انستغرام تلان لايكي رسم كي لو تاريك كنو جول برشلونه كا الى قيبه برشلونه شتوني ميسي تركيزي لسر جامي جيانيه تركيزي لسر اويك دلي خوشه يتر لبروا ميسي اماده ابو مونديال اما بارودوخي او بلان بير مانا چه تخوا با حقیق بین با ایسی میلان پیاو راز برا لدروی یاریگا خوی لناو داینامو زگرب می ایسی میلان توانی و تی چوار گول که ولای برا آفر ولای برا آفرم جیرو دمه بو گولی نکرده بو گولی کرد تونالی اسیستی کرد لیاو گولی کرد نانا گابیاش با کله گولی کرد ایسی میلان من پیموتن بس تیپ یک زور زور لو با قوتر نبه لروی یاری زانو تاکوه هەموو شتێکی خۆی پێشکەشەکەن یاری داهاتووت لە ناو سەحەی خۆیانە هەموو ئیتالیا پشتگیری ئەیسی میلان کە لەبەرەوەی کە ئیتالیەکان ئەوەتە ناپۆلی وەزعی باشە ئەنتەر بەیانیە بێ وەزعی باش بێ میلان وایە بەس یۆڤانتۆس خراپە لەبەر ئەوە بابینە سەر کۆمێنتەکان بابینە سەر کۆمێنتەکان کۆمێنتەکانم بنێ دەوەسفی مێسی بکە ئەڵە دەوەسفی مێسی بکە ئەژی ئەرکان مسی دلی خوشا کواته هموک تو پی پی دلی خوشا او پاسانی که آوا بچه پا آوا لیه آوا اگر نایو چه مدریج آوا گولا کن مسیش آوا گولا کن بچه پا آوا لیه بو او زاویه براستی مسی زور زور بخشنده دلی ملیونان کس خوشا کد ای خوای گوره دلی خوش کد خوای گوره دلی خوش کد لمندیارا من جموری کز نیم ملن اوی حلواسی با ئەوە بەردەوامە گۆڕێ بەخوا جموری کەس نیم بەڵام حەز دەکەم ئەستێرەکانی تۆ پێ بدرەوشێنەوە مێسی ئەمشەو ئاستی بەرزی پێشکەشەکە چەپڵەم بۆ لێیە ئەمباپێ گۆڵی جوانێکە چەپڵەم بۆ لێیە ئن کوکو گۆڵێکە چەپڵەم بۆ لێیە عیلاقەم چێ ریاڵ مەدرید عیلاقەم نییە بەڵام وەلحاڵ مێسی یارییەکی جوانەکە وەزعی باشە پێڵاوەکانی داکەنرا ترسەر بە مانزانی تووشی پێکان بوو یعنی دڵی ملیۆنان کەس لە سەحەکەیا دڵی لەگەڵ یاری او برادر باسی شو را کوری ولاتی زیو الان خون کردن وسری علی کی برشلونه بود باش که که باسی برشلونه تا بوب کم آخر ویدیو بیانیه نی چامپیونز لیگ دوای هین نبود او تبینه که مسیو خون پیکانی نمی پیه مسیو مر ریال مدرید خاو خلیچ که اری خاو زن بس خلیچ که یعنی چی خلیچ شعریک با میسی والله شعرم زور بس ریال مدرید داوتون بس نزنم با چی شعر بسر ميسيا قرصة كاكا ميسي كم نية روجنا ونوسا كم مخابلي كر دسي كر بقريان وتي دسي لاو تي بزام تور راستيد بوفن او ايدي كر بزام تور راستيد براستي شعر بسر ميسيا هنا قرصة او جارتان بيرنا اكا دبلك اليا شعر اكا مدل البوم توزا قرصة او ابي مجالم بن بابين وسر سبينم او كاك شاهين نامي بوناردم على باسي يعني كي برشلونة سبينم مكا چاوري بانياني يعني چامپیۆنز لیگ من بو بفرو سرمایه روم لدر و ویدیو تام بکم بخواب ابه چهاره بکن با بسی میسی بکن بخواب را شعر با میسی پینیه شعر با میسی پینیه ای با بسی این با پینا که دو گول و سه اسیست که که من باورم پیب که این با پی زور زور باشه دلمان زور پی خوشه بخواب را این با پی زور زور باشه خو من نالم حق نالم بلا موضوعی میسی چکم دور درشم وزارو چوارو پینجا وفتا ایتر بیا بردوام یعنی لخوتو یعنی نوعی چی که اعتیادیه با این با پیش بله بله که من وصفی میسیه کم پینا خوش نیه با نیمار بله با همو کسی بله بله وصفی اعتیادیه میسی یا ریزان یا یفت کولا کانا و چی واله بابا وامله وامله ای بابا نوسه موضوع کان پرسیار کان الله مرجنامنوز امر دیار دی خو جیران روی داس مولر سپی برسونه باسه کیدا و سی اوخس راز نی بس ول حال مولر ویدیوی کی ریکارد کلو برادران یاریگا ترجمه ان کرده بو نر دیم بمونش کرم لایو دی ابن بس دم توانی دی ابن براستی دوای یاریگا بلا وی کنوا مولر اوی کاله الله هینا لیواندوفسکی وی ار کمین الله اور لیواندوفسکی هاتین بو پی کن دم او نا کاتوانه دوای یاریگا ویدیو کلا الله بس کورتوا که بو کورتوا والله کورتوا چی بکا او گول او گول دا ولا کورتوا چی بکا ادی گوردولا له چی گوردولا گلیه گوردولا گلیه اه شتمان بو ها
باشە دەی باشە ئێمە مشتما بۆ دوو یاریسەری پە چامپیۆنزلیگ ماسی توانێ گۆڕاوکە یەکەمین جار دۆشەش ئەوە ڕوودات باشە ئەومان باس کرد میسی تاکە یاریزان لە مۆرزە ئەومان باس کرد دوانزە ئەسیست برام هەڵەیەگێ باشە یەکەمین جار بوو لە 2005 میلان بتوانێت لە دەرەوەی یاریگای خۆی لە چامپیۆنزلیگ چوار گۆڵ تۆمار بکە میسی چوار گۆڵی ئێوازانی یاری بەنفیکا لە 15 ڕابردوو چامپیۆنزلیگ تەنها یەک یاری دۆڕاندووە هەروەها بابێتەوە سەر مەوزوعی گواردیۆلا لێدانی سیستا بۆ وتە کێشە بۆ ئێمە زۆر بەمان دەستداوە تایبەت لە چامپیۆنزلیگ ئەگەر هاڵاند عیبی نەبێ و داو نیشانە بێ خەتاکە خۆتیت بەڕاستی هاڵاند پەنالتی لە دانزاکان عیبی نییە ڤاسکێز لایپزیگ یانەیەکی زۆر باشە ئاستێکی باشیان پێشکەش کرد ئیتر چامپیۆنزلیگە یانەی بەهێزی دەدایە زۆر ڕاستەکەی گرنگەوەیە هەڵێ ریاڵ بۆ یۆرانە بابە ریاڵ ناچێت بە ئەوروپا لیگ ریاڵ مەدرید ناچێت بە ئەوروپا لیگ بۆ ناچێت بە ئەوروپا لیگ بەڕاستی ئیتر ریاڵ مەدریدە کە ئەش دۆڕێت کێشەی نییە تیپم نەتبینیوە بدۆڕێ و کێشەی نەبێ یاری داهاتوو جێرۆنای هەیە هەروەها سەڵتێکی هەیە لە سەحەی خۆیە ڕایۆ ڤایکانۆ هەیە قادشی هەیە ریاڵ ڤەلە دروەدیلی هەیە بەڕاستی یاریەکانی ئاسانە نە عەفوو چوار یاری ماوە ریاڵ مەدرید تا کاسی عالەم جێرۆنای ماوە سەڵتێک ڕایۆ ڤایکانۆ هەروەها قادش بەخوا برام ریاڵ مەدرید یاریەکانی ئاسانە ئیتر کەری بنزیمەش ئیتیانە بوو بیرمان نەبێت بیرمان نەچێت کەری بنزیمەی تیانە بێت ریاڵ مەدرید ئەستێرەیەکی گەورەی لە پێشەوە یاری ناکە خاوەنی تۆپی ئاڵتوونی لەبەرەوە ئەڵێ سەرهەن ئەڵێ دۆڕانی ریاڵ مەدرید زۆر لەو باشتر چاوەڕێی ڤیکتۆریا پەرزەن بێ ئەڵێ ئەمڕۆ ریاڵ دۆڕاوە دنیا بەخوا چا گۆڕاوە لە کوردستان خۆریش گیراوە بەڕاستە خۆر لێرە نەگیرە کۆ لێرە هەر بەفرەیش زیان نییە وەلحاڵ ریاڵ مەدرید بابێنەوە سەر کۆمەڵی قسەی گرنگ لەسەر ریاڵ مەدرید ریاڵ مەدرید لەم دۆڕانە چی فێر بوو لەم دۆڕانە ئەنچیلۆتی یعنی لەم دۆڕانە ئەنچیلۆتی تۆ کۆمەڵەشت فێر بووی بابۆدان حساب کەم یەکێک لەوانە تکاولی یەکەم جارێکی کە ڕوودیگەر مەکە بە تای دیفاعی چەپ ئەمە یەکێ لە تکاکانی من بۆ تۆ ناتۆ دالیفاعی چەپ بۆیە باشتر بوو ئەمە یەک دوو ئەگەر مۆدریج یاری ناکا ئەگەر مۆدریج یاری ناکا با هین یاری بکات ڤالڤێردی ئەزانم ئەم یاری بۆی پێکانەوە بیا شتێ بوو ئەوانە با ڤالڤێردی یاری بکات چکم ڤالڤێردی یان مۆدریج ئەوێ بەردەوامێکیان لە تیپەکەیا بن هەروەها دەرهێنانی دوو ئەستێری گەورە لە تیپەکە پێکەوە تۆزە باڵانسی تیپەکە ئینەکاتەوە لەبەرەوە ئەبێ گەورەیەکی تیا بێ مۆدریچی تیا نیە کەریم بنزیمەی تیا نیە ڤالڤێردی تیا نیە ڕابکە لەبەرەوە تۆزێک ئەو کێشە بوو بەتەمەندترین یاریزانی مێژوو چامپیۆنزلیگ بتوانێت یاریدا دوو گۆڵ تۆمار بکات و دوو گۆڵ دروست بکات لیۆ مێسی 35 ساڵ و 123 ڕۆژ ئێمە لیۆ مێسی ماندانە ناوە لە ڕێزی بەتەمەنەکانە برادەرانی یاریگا ئاگاتان لەوە بێ ئەڵێ تۆپی پێیانی مێسی حاڵیان 2012 ئەژی ئەرکان واڵێ گۆڵکاری چامپیۆنزلیگ دابنێ بەسەر چاو ئەو پیاوە ناشیناسم زۆر جارگلەییم بۆ یاڵە کاکە هیندانانیت کۆمنتەکانمان نابین ئێ بەخوا برامەگە نەیبینم چی بکەم گلەیی من لە چیایە ئەمە چییە ئەمە لێرە گۆڵکار و ئەسیست و تۆپ سکۆرەر تۆپ ڕێیتی نیشمان هەیە من ئازام مە هینداینەوە فود مۆب داینەوە گۆڵ پێرنەوە دەخا ئەمە ئەڵەسی هەر هەمووتان بۆ دانم ئەمەشتان بۆ دانم برادەران با بڵێن ئەوەتان بۆ دانم ئەو پیاوە ناشناسم بەخوا ئەمە ئەو ئەمە براوسەکەمان کاکە دۆڵکار گۆڵکار لە دوای یاریەکان دانی دەڵێ گۆڵکار نە ئەمە ئەڵێ چی ئەمە ئەڵێ تۆپ سکۆرەر کیلیانم باپێ حەو گۆڵی هەیە باشە زۆر بچووکشە بەس قەیناکە دوای ئەوە هاڵاند پێنجی هەیە ڕۆبەر لیڤاندۆڤسکیش پێنجی هەیە لیڤاندۆڤسکی بەیانی لەگەڵ بەر جۆتا ئەسیست چواری هەیە مێسی سێی هەیە ئەنخێل دیماریا سێی هەیە ئەنخێل دیماریا لیڤاندۆڤسکی گۆڵ زائیدن ئەسیست کیلیان ئەمباپێ هەشتی هەیە مێسی حەوتی هەیە لیڤاندۆڤسکی پێنجی هەیە فوت مۆب ڕایتین ئەمە فوت مۆب بەڵێ مە دەنگدا سانێ دووەمە مێسی بە 8.7 یەکەمە سانێ 8.3 ئەمباپێ 8.2 تەمان سانێ پێکانی هێسپێنی یاری ناکە گۆڵ پێرنایتی منیس کاماکا 2.8 تا و 3 هەیە هالاندیش ئەکسپێکتد گۆڵ ئەکسجی 3.7 هەیە لەبەرەوە ئەوش برادەران داوایان کرد کۆمنتەکان
بنفیکا 15 رابردو اه چی بو بنفیکا 15 رابردو بخوشت سر نخوش اه اده روشن روشن مقابله میسی که چی پیاله الله ابرا قصه زوره بگیره قصه زوره بگیره فالویدیش من نبو پنارتی بروال نوی یاریگا والا برام فالویدی از انگه نراسته که فالویدی نبو پانی برو بسته الی او برادرال دۆڕاندن ئاسایی بۆچی بۆ ریاڵ مەدرید بەهانە ئەهێننەوە بەڵام بۆتی نه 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 بەهانە من نێناوەتەوە ریاڵ مەدرید دۆڕاوە ئیشی پێی نەبووە ئیشی پێی نەبووە بەڵام نابێت تۆ حەق بڵێ حەق بڵێ ئەو دوو متەخیرەی لایپزیگ یعنی ئوربان و گڤاردۆل ئاستێکی زۆر زۆر بەسێن بکرد یعنی تاکلیان هەیە شەتحیان هەیە لەژێر قاچی یاریزانەکان زۆر بەباشی لەبەرەوە لە توانە و لە ئازدەبەرزەکەی لایپزیگ کەم ناکەمەوە یارییەکی زۆر باشیان کرد من وتیشم یاری پێشوش کێشەیان بۆ ریاڵ مەدرید دروست کرد بەس ئیتر ریاڵ مەدرید کێشەی نییە سەیرەکە ئێمەشی دۆڕاندنەوە یەسعی خۆیان ئەیباتەوە بە یەکەمی سەرەکەوی لەبەرەوە تۆ ئەوە ئەبینیت یعنی پاکێجەکە بە گەورەی یەبینی ئەمە بە گەورەی یەبینی لەبەرەوە ریاڵ مەدرید دۆڕانی نەبوو دۆڕاوە بەردەوام دۆڕاندن خۆش نییە بەڵام ئیتر دۆڕاوە سەیرەکەی بەم دۆڕاندنەشەوە کێشەی نییە ئەبێ وێنەکە بە گەورەی ببینی واتە ریاڵ مەدرید دۆڕاوە بەس کێشەی نییە ئاسی یاریزانەکان یعنی یەک دوو هەڵی تاکیان هەبوو هەڵی ئەنچلۆتی هەڵی تاک هەڵبژاردنی یاریزانەکانی هەبوو بەڵێ هەڵی هەبوو ئیعتیادیە بۆ یاریی کە ڤاسکێ لە تاریفاعی ڕاز ئیهمالیە کرد باش نەبوو ڕودیگەر لە تاریفاعی چە باش نەبوو ئەمانە هەڵەبوون بەڵامی تر کێشە نیە خۆزگا هەموو تیپێک وەکو ریاڵ مەدرید کە بدۆڕایە ئیشی پێ نەبووە کێ مەمنوون نییە تیپەکەی ئاوا بدۆڕێ هەموو کەسێک مەمنونە وەکو هاندری تۆپی پێ کە تیپەکەی دۆڕا بە ئیسراحەت مشکلی نەبێت بەڕاستی هەشتی پێک لە دنیاە کە ئەدۆڕێ مشکلی هەیە تۆ بێ لە خولی ناوخۆی یاگردە خاڵ لە پێشەوە بیت کە دۆڕای کێشەو نییە لە چامپیۆنزلیگا کە سەرکەوتبی بۆ قۆناغی شانزە کە دۆڕای کێشەو نییە ئەبێ ئاوا بدۆڕی ئەگەر تۆ بە دۆڕان نێ سەیرەکەی بۆ نمونە ئەڵێ بە تیشتێکم لە بە هین فێری کۆرتوە ناوی چییە کلینشیت با منێک نمونەی تری بەمێ هەموو وەرزەکەی بەرشەلۆنە هەموو ئەم ڕەخدانەی کە خەڵک لە بەرشەلۆنە یەگرێت تەنها بەهۆی یەک تەعادولیەوەیە دۆڕاندنیشدا یەک تەعادولی یاریەکەی ئەنتەری ببردایەتەوە ئێستا وەزعەکە زۆر نۆرماڵ بوو وەزعەکە زۆر نۆرماڵ بوو تەنها بەهۆی ئەتوانیش بڵێ یەک دۆڕاندن وازە تەعادولی تەنها بەهۆی یەک دۆڕاندنەوە بەرشەلۆنە وێران بووە یارینە ئەنتەری دۆڕان ئەو یاری ببردایەتەوە ئێستا بەرشەلۆنە لە ڕیزبەندیە لە پێش ئینتەر میلانەوە بوو یاری سەحی خۆی ببردایەتەوە ئێستا بەرشەلۆنە لە ڕیزبەندیە لە پێش ئینتەر میلانەوە بوو یعنی یەک تەعادولی یەک دۆڕاندن وەرزەکەی بەرشەلۆنەی وێران کرد لەوانەیە زەرەری زیاتر لە 25 ملیۆن یۆرۆی لێبا لە چامپیۆنزلیگ سەر نەکرێت بەڵام سەیرەکەی ریاڵ مەدرید دۆڕاندنەکەی وایە لە کاتێکە زەرری لێنایە واتە دۆڕاندن تا دۆڕاندن کەوت فەرقی هەیە شکست تا شکست فەرقی هەیە گۆڵە دەستدان تا ئێستا بۆ من میسی تۆپێکی بەشی شاعر بەسەقفەکە بەڵاندرەوە دوو گۆڵی کردەوە دوو ئەسیستی هەیە تیپەکەی حەو گۆڵی کردەوە گۆڵی ژنەکە ئەتیادیە پەناتیش فەوتێنێ ڕیاض مەحرز ئەتیادیە بەڵام لە چامپیۆنزلیگ لە خۆناغی پێش کۆتای پەناتی فەوتێنی خەتەرە لەبەرەوە بۆیە ئەڵێ ریاڵ مەدرید کێشەی نیە ئەوە کێشەی ئەڵێ ریاڵ مەدرید ئەڵێ کریستیانۆ دوو وەرزە لە چامپیۆنزلیگ نەماوە ڕیکۆردەکانی سەلامەت وەرزە ڕابردوو لە چامپیۆنزلیگ نەبوو کریستیانۆ برام پاشا بەیانی یاری ئەکات بەیانی کوا پاشا یاری ئەکات بەیانی لە کوردستان یعنی 12 شەو لایە بوو بە دوو بەیانی وەڕاستکرد بۆ باسی نەیمار ناکەی بڵێن زم ناکۆ چۆن باسی نەیمار ناکەم وڵای ڕاستەکە چۆن باسی نەیمار ناکەم وڵای برام نەیمار زۆر زۆر باش بوو نەیمار باشە یعنی من یاریزانەکانی بەرازیل بەعام لە تیاگۆ سیلڤا و بۆ کاسیمیرۆ بۆ نەیمار و بۆ زۆری کیان ئەیان بینم زۆر زۆر باشن زۆر زۆر باشن هەروەها ناوی چییە یاریزانەکانی ئەرجەنتینیش بینم تاکتە دیقەتیان یان من هەر دیقەتی هەروەها بیرشمان نەچێت چێلسیشمان بیر نەچێت حەقی بینیە چێلسی ئەمڕۆ شتێکی زۆر سەیری کرد زۆر تەشکیلەیەکی هوجومی هەبوو کە هاڤرز و ناوی چییە کۆڤازیچ دوو گۆڵی زۆر زۆر نابێکە بە تایبەتی گۆڵی کە هاڤرز زۆر شاد بوو ڤیسکا پلزن ڤیسکا بارسا ئەوە چییە پاشای پاشاکان میسی
پاریس بە 4-3 یاری بکە باشەیان وەڵاهی کاکی من پاریس بە 4-3 یاری بکە هوجومی ترە ناوەڕاستی فابیان ڕویس و ڤیتینیا و ئەمانە باشن ڤێراتیش بڕێتەوە و ناوەڕاستە یعنی زۆر زۆر فەرقەکە لە ناوەڕاستە باشن جەماعەتی بەرشەلۆنە لایڤەکەمان بۆ شێرکەن بەیانی بزانین چۆنە بێ ئەگەر بەیانی بیرم کەوتۆ هیچ ناڵێ ئەڵێ چالەنج کە ئەگەر بەرشە سەرکەوت سەرە سفرەکە شتیوان ناکەم بەو بەفرەوەی سەری سفرەکە سەری بەستێ یاریزانی بەڕاستی پارەیان هەبێ هیچیان نایە بۆ یاریزانەکانی تر بە بەلاش یاریەکەن کاکی من مۆلەر وتی لیڤا خۆ بگرا هاتین وەڵامە ڕاستەکەی وتی بەیانی مەکتەبتان هەیە بخەون نە عەبدوڵا جەمیل زووە برام سەعات چەندە 12:30 هێشتا ئەسیستکاری مێژووی چامپیۆنزلیگ کێیە بڵای برام بەپێی سایتی یوفا بێ کریستیانۆ بوو ئەدەی ئەگەر ئەدەیتیان کردە بێ وەڵای پرسیارێکی ماقولە چامپیۆنزلیگ مۆست ئەسیست خۆی مشکلەیەک هەیە لەو مۆزۆی ئەسیستەیە مشکلەیەک هەیە دوو داتای جیاواز هەیە سایتی یوفا سەرکە سایتی یوفا ئەڵێ کریستیانۆ 42 هەیە مێسی 39 هەیە دیماریا 38 نەیمار 33 ڕانگیگ 31 چاڤی هێرناندە 30 ئینێستا 22 وەلحاڵ بنزیمە 28 ئەسیستی هەیە وەلحاڵ ئەمە سایتی یوفا واڵێ بەڵام کۆمەڵێ سەرچاوەی تریش ئەڵێن گوایە هین میستر برادرێک هەیە کۆمەڵە داتاوشتی ورد بڵاوکاتەوە سەرچاوەی کتیژی ئەڵێ گوایە ئەوە جیاوازە بەس وەلحاڵ سایتی یوفا کێمە باوەڕمان پێێتی ئەلە کریستیانۆ چۆلدوی هەیە ڕیانگیکسە نا ئەو مشکلێ وەڵای من بۆی تووشی مشکلە نە بەم نازانم ئەڵم کاکە سایتی یوفا سەیرکە سایتی یوفا سەیرکە نووسراوە کریستیانۆ 140 گۆڵی لە چامپیۆنزلیگ هەیە بڕۆ شوێنی تر سەیرکە نووسراوە 141 من باوەڕم بە سایتی یوفا هەیە سایتی ڕسمی کە یوتۆپی ئەوروپا باوەڕ بێتی نووسراوە بەبێ پاڵاوتن یعنی پاڵاوتن گۆڵەکان حساب نییە باسی میلان بکە وەڵە باسمان کرد گۆڵەکە ئیسکۆ چۆن بوو زۆر نایان بوو زۆر نایان بوو چەند یاریزانی بەهر پێکەنیان هەیە و بەرامبەر بەرشە یاری ناکەن پرسیارێکی مەعقولە دانەر عەلی بەهر تەشکیلەکەی بە قووەتە سانە یاری ناکە مانوێڵ نۆیەر یاری ناکە بەڵامی تر نازانم مانیۆڵ نۆیەر یاری ناکە مۆلەر ئەگەڕێتەوە یان نا مانێ یەک دوو یاریە باش نییە یاری پێشوو مدەڕیبی هین وتی لە ڤیدیۆ بەیانیە باسێکم باسی ئیسی میلان کە ئەبتاڵ ئەباد بۆ چوێ بەکار قەلەندەر نا نا برام خواکە لە کۆمەڵەکە سەرکەوتن مشکلەتان نییە برام تانیشە باشترین پێکهاتە سبێنێ باسێکم گاڤی چیلی هات مۆساب و بەیانیە گاڤی عەیبی نییە گاڤی عەیبی نییە بەڕاستی یاریەکانی بەیانی یاری بە قوتمان هەیە باسی تیشتی گن بکە تیشتی گن دووەم باشترین گۆڵچی ئەڵمانیا چی تازە هەیە وەڵا ئەلیگری و یۆڤانتۆس بۆ زیان وێرانە دوایین هەواڵەکان دوایین کۆمەدەکە کاتی ئەگەر شاختاری بەتۆ لایبزیگ دێتەوە سێم ئینشاءەڵڵا ئەگەر شاختار بیباتەوە بەڵێ بۆ تۆ حەزی لە شاختارە ئەڵێ مانە زۆر خێری کرد ئەبێ کەریمش خێری پێ بکرد خێری کرد بە کەڵی مەسلم ساڵ زۆر باشە هەست دەکەم پاریس ئەفتاڵ بات چونکە ئەگەر مێسی باش بێ زۆر شت دەگۆڕێ پار ساڵ مێسی خراپە کاک ئی بۆ حاجی شکار وەڵای مشکلی ئەبتاڵ بردن عیلاقەی بەهینەوە هەیە بە مۆندیالەوە هەیە بۆمنە لە مۆندیال ئەگەر مێسی خوانەخواستە لە قۆناغی 16 وەکو ژمووری ئەرزەتی قسااب بکەی خوانەخواستە ئەو ئەنجامێکی خراپ ماڵ ئاوایی بکات بەڕاستی دوای مێسیەتەوە بۆ هین بە بێتاقەتی زۆری ئەوێ تا گەرمە بێتەوە لەبەرەوە نا بەڵامی تو لەگە ئەنجامی باش بێ مێسی بە دڵخۆشیەتەوە بەڵام ئەگەر بەڕاستی ئەو هەڵبژاردەی بگاتە قۆناغی پێش کۆتایی بگاتە چوارینە یاریزانەکان زۆر زۆر ماندۆ بن 25 و 26 مان یعنی 21 یاری کۆتایی مۆندیالەوەیە 12 توانە بەستە توانینەکەم پێ جەدوەلەکە بزانم یاری کۆتایی مۆندیال ئەونم بە خەڵک زۆخۆم بیرم چۆتەوە 12 یاری کۆتایی مۆندیالە دوای 6 ڕۆژ
سێرەکی حەوڕۆش یاری یانەکان دەست پێکاتەوە. ئەگەر یاریزانێ بگاتە یاری قۆناغەکانی کۆتای هەژدە و حەڤەی دوانزە یاری بکە، پراسی زۆر زۆر ماندووە بێ، زۆر زۆر ئەوە تۆزە قورسە لەوێیە. ئەدی دیماریا قسەی کە دۆڵەی ئەراخۆ جار نەکرێتەوە. باسی ئەو گۆڵە جوانی بەنفیکا بکە لە یۆڤی کە بەڵا برام دوو گۆڵی کۆتاییم نەبینی، دوو گۆڵی کۆتایی بەنئینم نەبینی، ئەوم نەبینی، ئەوم نەبینەوەڵە. باڵۆندۆر لۆ میسیە، ئەگەر بێت و هەڵبژارد مێسی و ئابەم ئاستە بەرزەی بەشدار بێ منافسیشی گەور ئینتەرمیلان زانی مسڵابی هەیە. وەڵا کاکی من ئینتەرمیلان بەیانی لوکاکۆی بۆ گەڕاوەتەوە بەزتر نازانم تا چەند یاریەکە یاری ناکە، ئەوەیان نازانم لەو ناچێکە. هەرڵێ ئەجا بابزانم ئینتەرمیلان ریاڵ مەدرید دۆڕاوە جەماعەت دڵیان یشاوە. ئەتیادی وەریگرم برام ریاڵ مەدرید دۆڕاوە مشکلەمان نییە، یاخوا هەموو تیپێ وەکو ریاڵ مەدرید بدۆڕێ، یاخوا ئەنتەرەکەی من ژوکو ریاڵ مەدرید بکاکە من جبور ئەنتەریشم. بەڵام ئەگەر سبەینێ بەرشەلۆنە بتوانێ سەرکەوێ من تەواوەتی پشتگیریەکەم وەکو هیچم نەبینی. کێ لە شوێنی ڕۆبرتۆ یاری دەکات؟ سێرج ڕۆبرتۆ وەڵاهی نازانم ئەگەر کوندێ ئەبە سێرکەم بزانم بە شوێنێکی ئامادەیە. مێسی و لاوتارۆ مۆندیال زۆر مەواژە. ئەڵێ ئەگەر ئینتەر لە ڤیکتۆریا پڕزن بباتەوە چاوەڕێی ڤیدیۆی بەیانیانی چامپیۆنزلیگ بکە، بەفرێکی باش باریوە، با بڕۆم دوکانێکی قاوەی خۆش دۆزمەوە لێی دانیشم و ڤیدیۆکە و پێشکەشکەم. ماسی بە ئەلیگەڵی چی باوکە جوان ئیستیخالی ئیستیخالی ناکە. باوکەی جیان ئەزانی یەکێک لە مشکلەکانی ئەلیگری ئەوەیە، یەکێک لە مشکلەکانی ڕاهێنەر ئەوەیە ئەگەر بێت و تەمۆحی نەبێت. ئەلیگری لە قۆناغی کۆمەڵەکانی چامپیۆنزلیگ دەرکراوە کە چی ئەڵێ ئەمە شکستێکی گەورە نییە، زۆر تووڕێن پێبان ناخۆشە بەڵام شکستێکی گەورە نییە. چەند خراپە ڕاهێنەرێکی گەورە ئاوا بیر بکاتەوە. بەداخەوە مێسی دەتوانێت ڕیکۆردی ڕۆناڵدۆ بشکێنێت، مێسی ئەتوانێت بگاتە 140 گۆڵ، بەڵام کریستیانۆ ئەکەی ئەگەڕێتەوە کەی گۆڵەکە ئەوەیان جارێ نازانی. بەش ئەبێسی بکە بەیانی، بەیانی دیپای لە تاکی ڕاست نەجاحەت دێنێ، دیپای قەت ناتوانێت ڕا بکە. مەبەستی هوجومی لە ڕاستەتە بەن نەک تاکی ڕاست. مەترشکیلەیە کۆرتوە بە خەوتوی چوتە سێ قسەی کورتواکەن، سێ ئەو قسەی کورتواکەن. ئەڵێ کورتواڵە بە خەوتوی چوونە یاریگاوە لە 20 دەقەیە دوو گۆڵمان لێکرا، ئەنچلۆتی ویستی خەبەرمان کاتەوە بەڵام هەڵەمان کرد. بەخوا برام من ژوتم خاو خلیش تۆڵی خەوتوو، یعنی هەموو یاریەک ریاڵ مەدرید ئاوا خاوەخاوی یەکرێ کاکە وەرن گۆڵەکانمان لێ بکەن دوای وردەوردە. ئیتر جارێک دواندا 15-20 ئەمجارە وای لێهات، بەڵامی تر ئەوەیەکە لە یاریە بە قوتەکانە لە خۆناغە قورسەکانە لە دوای مۆندیال ئەو کاتە ریاڵ مەدرید دەرەکەوسێک ئیدر میلیتاو چۆن بوو. وەڵای برام میلیتاو عیبی نەبوو، کێشەکە تاگدیفەعەکان بوون، کێشەکە تاگدیفەعەکان بوون، کێشەکە ئەوە بوون لای بزیك زۆر هاتە بوونە پێشۆ تۆپیان لێبەرەبەوە پەلامەلێنە. ئەرە وەڵا برام ئەرە سەلاح تێت بۆ بەرشەن وەڵا ناتێ. ئەڵێ بەڕای تۆ گەر مێسی لە پاریس دەبایە پاریس ئەو ئاستە ئێستا هەیە بوو نەخێر. مێسی یەکێکە لە هۆکارەکانی بەهێزبوونی پاریس سن ژێرمان، هۆکارێکی بەهێزە. مێسی هۆکارێکی بەهێزە. پاریس سن ژێرمان بۆ جاری 16م لە سەری یەک سەرکەوت بۆ قۆناغی 16 چامپیۆنز لیگ. من ئەقڵ بلدان نمول فرق وەڵا برام مهیمە پاریس سن ژێرمانیش مهمە. ئەو 16 جار لە سەرێک سەرکەوتەوە بۆ هین کێشەمەنیم فەسێ قسە ڕاموۆس کرد. ڕاموۆس هەڵێ یاریکردن لەگەڵ مێسی شتێکی باوەڕ پێ نەکراوە. ئەڵێ ئەوە ئەکات تیپەکە زۆر زۆر باش بێ. ئەو ئەڵێ عبقەری عبقەری باوکەی جان زۆر پێکنی نیمیەکە ڕاموۆس بۆ سپی میسیەکە
راموز زۆر خۆشە. راموز وەسفی میسیە کە ئەڵێ یاریکردن لەگەڵ میسیان زۆر بیم. وەڵا فەرم راموز، وەڵا فەرم. دنیا چا گۆڕاوە، دنیا چا گۆڕاوە. بەڕاستی زۆر خۆشە. ئەیسی میاوەی ژنیادی مانستیچکە تۆ مشکلەی نییە. مانستی یەک بە یەکەمی کە تۆ بە یەکەمی سەرکەوتی ئیتر لە چامپیۆنزلیگ مشکلەوە نییە. لە چامپیۆنزلیگ مشکلەوە نییە. چامپیۆنزلیگ بەس ئەوەی سەرکەوی. کاکە ژیان بە کۆتایی بە وەسەکە بێنین. چۆنە کۆتایی پێبێنین؟ داوای لێبوون دەکەم جاری وایە برادەر خۆی ئەگەر ڕاستان بوێ، ئەگەر ڕاستان بێ و لایڤەکانە بێ دەدە قەچارێکێ بێ. باسی یاریەکان بکەیت و تەوە. بەڵام ئیتر من لەگەڵ کۆمنتەکانی ئێوە لەگەڵ بابەتەکانە لەگەڵ زانیەکە حەزەکەم درێژە بکێشێ. بەخوا لەبەرەوە زۆر جار چۆ خەڵکە کەشتێکەکە زۆر کات تێنەرە وچی ئێککە من سەعاتی قسە بکەم ئەوە شەڵی غەڵەتەکەی ئەملاکەی ئەولاکەی لەبەرەوە مادەم لایڤەکان درێژەم شتانەشی دەوێت. باسی ئاست ئێ مۆرزەی گابی بکە ئەو مۆزوعی بیانی. یاریەکانی بەیانی چاوەڕێی بەیانیانی چامپیۆنزلیگ بن. کاکە ژیان بەیانی هەڵەسی لە کوردستانی لە دەوامی لە ماڵەوەی لە مەکتەبی لە جامیعی لە هەر شوێنێکی سەیری ڤیدیۆی بکە و ئێمە ڤیدیۆیەکی جیاوازی پێشکەشەکەین و بەیانی باش لێکەین و بۆ تەنێرین. لەبەرەوە چاوەڕێ ئەوە بیرمان نەچێ یاریەکانی ئەمڕۆتان بیرخەینەوە ڕیاڵ مەدرید دۆڕانی، بەڵام هەموو کەسێک حەسب کاتی بەکەی ئاوا بدۆڕێ. میسی و نەیمار و ئیمباپێ ئاستێکی خەیاڵیان پێشکەش کرد پاریس سان ژێرمان ئەدرەوشێتەوە. هەروەها ئەیسی میلان لە دەرەوەی یاریگای خۆی چوار گۆڵی کرد، ئیتالیای لە ڕزگار کرد، خۆشی ڕزگار کرد، ماڵی چێلسیش ئاوا بێ. یۆڤانتۆس خراپ دۆڕانی، ئەلیگری هێشتا لە لێدوانە سەخەتەکانی بەردەوامە. کۆتاییمان بە لایڤەکەمان هێنا، سبەینێ لە بەیانیانی چامپیۆنزلیگ چاوەڕێمان بن. هەروەها لە دوای لایڤەکەی سبەی شەوش بەرشلۆنا و بایەرن مونیخ چاوەڕێمان بن. لایڤی سبەی شەو زۆر خەتەرە. چاوەڕێمان بن.